ئێرە خاڵی سنووری قندۆڵە و بەشێک لە کاروانچی و کۆڵبەرەکانی ڕۆژهەڵاتی کوردستان لێرەوە بە زستانی سارد و هاوینی گەرم ڕێگا پڕ لە هەوراز و نشێوەکان دەبڕن و لەم ڕێگەیەوە درێژە بە ژیانی مەمرە و مەژی خۆیان دەدەن. هەفتەی کە ڕەتێکمان سەرەی خۆیەوە بە سەرەی خۆمان کە دێین مەسەلەن بە 300,000 من بە 400,000 من بە سەرەی خۆمان دەڕۆین. وەکی دیش مەسەلەن دەفتەرچەی خەڵکی دێنین دەفتەرچەی 30,000 کوماش و پوشاک و دابی و شتیوا کە بار دەکرێت دەچین بۆ ئێرانێ بەڕێ دەکەین بۆ بازارسی ئەشکەن لەوێژڕا بە ماشێن دەیبێنەوە سەردەشتێ تەقریبەن ئەمەش لە سەعات 6 و نیوی هەتا 12:00 لێرە دەبین. ئێران لەو خاڵە سنووریە نافەرمیانەوە تەنها ڕێگە بەهاتنی کەلوپەل دەدات بچێتە خاکی وڵاتەکەیەوە، بەڵام ساڵانە و بەهۆکاری جیاجیا بۆ ماوەی چەندین ڕۆژ لەسەر یەک ئەو خاڵە سنووریانە دادەخات و ڕێگە بەکارکردنی ئەو کاروانچیانە نادات. وە کاروانچیەکانیش دەڵێن وێڕای سەختی کارەکەیان هەمیشە ترسیان لەوە هەیە بەهۆی داخستنی ئەو مەرزانەوە بێکار ببن. ژیانی وڵاداری زۆر سەختە، هیچ زەدامەلی کوریز کاسبێک نیەگە و مەرزانە ببەستێ یا قەتەر بێنان شتێک بێ. کاسبێ مەرزەکەی مەرزی سەددەشتێ مەرزی ئالانی کولەن بۆ مەرزانەوەی مەرزی قاسمەڕەش بازاسی ئەشکان مەرزی چێلێ دەرامەلی مەنتیقی سەدەشتێ ئەوەیە، هیچ زەدامەلێکی دی نییە. وەڵای ئەوەی تەقانە دەکرێ مەسەلەن کابلایەکی بێگوناه یان دەکوژێ یان دەستە کۆڵێت، هیچ زەدامەلێکی نییە. کابلا کرێخانی دەمانگە 400,000 500,000 کرێخانی داکرێنشینە لەبەر ژیانی خۆی مەزورە سنگی خۆی بەگولێوانێ. ئەو کاتانەی کە ئەو مەرزانە دادەخرێن هیچی شێکمانیە و لە ماڵە دادەنیشین بێکار باز بژیوێ ژیانی ئەو خەڵکەی هەموو لەسەر ئەو مەرزانەیە. جاچێ ئێرە بێت چە قاسمەڕەش بێت چ چێلێ بێ باوەڕ کە ئەوانە داخرێن ئەمە هیچ بژێوێکمان نییە. لە سنووری قەزای پشدەرو لە هەر یەکە لە خاڵە سنووریەکانی قندۆڵ و قاسمەڕەش و هەڵشۆ و گەناو کاروانچی و کۆڵبەر کار دەکەن. تەواوی کاسبکارانیش خەڵکی گوند و شارەکانی ڕۆژهەڵاتی کوردستانن. جگە لە ئاستەنگەکانی بەردەمیشان ساڵانە چەندین کۆڵبەر بە گولەی هێزەکانی سەر سنوور لە ئێران دەبنە قوربانی. سابر عەبدوڵڵا کێنێن، مەرزی قندۆڵ لە قەزای پشدەر.